خوای گەورەتان هەبێ عزیزان، بەخێر بنەوە بۆ نوێترین ڤیدیۆ لە کەناڵی سڵاوتێک. تەمان هەرگیز پێبینیم نەکرد بۆ ئەم ڤیدیۆیە لە کەناڵی سڵاوتێک بڵاو کردەوە هەرگیز، بەڵام هەموو شتێکیش کۆتایی هەیە و ئیتر ئەم ڤیدیۆ بڵاو کراوە کە سێ دانە ساڵ لێی دەترشان. خۆشەویستان، هیوادارم ئەو کەسانی کە سەری ئەم ڤیدیۆ دەکەن تکاتە لەدەکەمە تا کۆتایی سەیری بکەن، تو ئەو خوایە هەتا کۆتایی سەیری بکەن، چونکە هەتا کۆتایی سەیری نەکەی لە مۆزوعەکەی تێناوی. هیوادارم هەتا کۆتایی سەیری ڤیدیۆکە زۆر ناهێڵم دوور درێژ بێتەوە، چونکە نە ڕیکلام نە پارە هیچی لەسەر نییە. باشە، بێزارت ناکەم. خۆشەویستان، لە مانگی 11ی 2020 وەتا ساڵی پار من کێشەیەک لە کەناڵەکەم ڕوویدا کە پێی ئەڵێن سی پی ئەم فرۆس. زۆربەی یوتیوبەری خۆمان نازانن سی پی ئەم فرۆس چییە، عیبیش تێدا نییە، چونکە یوتیوبەری کوردی خۆمان کار لەسەر سپۆنسەری کۆمپانیەکان دەکەن، وەتە دەرەوەی پارەی یوتیوب. بەڵام محەممەد یەکێک بوو لە یوتیوبەرانەی کە فۆکسی لەسەر پارەی یوتیوب بوو. هۆکارەکەشی چییە؟ دوای پێتان دەڵێت ئیتر لە مانگی یادەکە باڵێن کێشە ڕوویدا، دوای لە مانگی دوادیسان ڕوویدا، دوای لە مانگی یەک، لە مانگی دوو، لە مانگی سێ، پێنج دانە مانگ من کێشە لە کەناڵم ڕووی دەدا. نەمەزانی هۆکارەکەی چییە، نەمەزانی چی و چ نییە. عزمنەوە بەڕاستی هەموو ڕۆژێک باسیکەم و باسیکەم، بۆیە من لە دوای 2021 زۆر چاڵاکیم کەم بووە، چاڵاکیم زۆر زۆر کەم بووە. ئەژینا من ئێستا لەوانەیە سەروی سەد کەی سابسکرایب بوومە. دوایی نەمانگی سێ چاوەڕێم کرد، یعنی با بڵێن ئیتر خوای گەورە کەناڵەکەی بۆ چاکردمەوە، با بڵێن ئیتر هەم بە هەر جۆرێک بێ بوو بە مانگی 5 25 ئەو کاتانە. لە 25 کە دەکاتە نزیکی 17 ڕۆژ پێش ئێستا، گەر غەڵەت نەبووم، کەناڵەکەم چابووە، کەناڵەکەم چابووە ئەلحەمدوللە. دوایی تەنها 7 ڕۆژ بەر لە ئێستا من کەناڵم تووشی هەمان کێشە بیەوە. کێشەی کەناڵەکەی من چییە؟ لەوانەیە بڵێن ئێستا تۆ دەڵی سڵاوتێک لە ناو چوو، بەڵام کووە؟ من سەری ڤیدیۆ دەکەم، ئەتوانم لایکم، ئەتوانم دیسلایکم، ئەتوانم کۆمێنت بنووسم، ئەتوانم هەر شتێک بکەم. کێشەی کەناڵی سڵاوتێک ئەوەیە، ببڕن توخۆ، کێشەی کەناڵی سڵاوتێک ئەوەیە کە پارە دیسێبڵ بووە، تۆ ناتوانی پارە بە سڵاوتێکەوە وەرگری. باز دۆستەتان نیەشتێم نمونەتان پێ بڵێن بووی نەڵێن ئەوە ئیتر نازانمە، ها ئاکتینگ و ترەوە درۆشتانێ. ئەگەر سەری ئەم ڤیدیۆیەکەی، ئەمە ڤیدیۆی ئینفینیتەکەی، ئەگەر لە بیتامی کە بڵاوم کردەوە دوایی چیم کرد، دوایی پرایڤتم کرد. ئەگەر سەری ئەو وێنەیە بکەی، نووسراوە 1.9K ڤیو، 1900 هەندێک ڤیو هەیە. ئەگەر سەری بەشی پارەکە بکەی، نووسراوە 14 دۆلار وەرگرتیە. ئەها، و ئەگەر سەری ئەم بەشە بکەن، ئەڵێ کاکە بەکۆی ئەو هەموو ڤیوە ئۆندە ڕیکلامەی پیشاندایە 1700 هەندێک ڕیکلامە. بەڵام ڤیدیۆی پێرێ کە ڤیدیۆی گالاکسی S23 ئەڵترایاکە بوو کە چوومە بازاڕی، لە کۆی 8000 ڤیو تەنها 1300 ڕیکلامی پیشاندایە، و تەنها 5 دۆلاریشم پێ بەدەزینێ. کەواتە کەناڵی من چی لە یادیە؟ کەناڵی من پارەکان حیساب ناکە و ڕیکلامەکان حیساب ناکە بە هیچ جۆرێک. واتە تۆ بۆ نمونە، ئەگەر 10000 نەفر تەماشای ڤیدیۆیەکی کەناڵی شتر بکە، لەوانەیە 5000 ڕیکلام، 6000 ڕیکلامی بۆ دەستنیشان بکە، بۆ دیاری بکە. بەڵام کەناڵی من بە 20000 ڤیو، لەوانەیە 1000 ڕیکلامی حیساب بکە. ئەوە حەقی لەوەش نییە بڵێ ئەوە VPN بی، ئەوە حەقی لەوە نییە. لە ئەوروپاوی، لە ئەوروپانە بی، لە عێراق بی، تەماشا بکەی ڕیکلامەکە حیساب ناکرێ. کێشەکە شتیە؟ کێشەکە پێی ئەڵێن ئینڤایل ترافیک. ئەم مەسەلەیە زۆربەی خەڵک لێی نازانێ، زۆربەی یوتیوبەرەکانی لێی نازانن، چونکە وەکو وتم لەسەرەدا من فۆکسم لەسەر چی بە فۆکسم لەسەر پارەی یوتیوبە، لەبەرەوەی من سپۆنسەری وەرنەگرتیە، من سپۆنسەری یوتیوبی کوردیم وەرنەگرتیە، لەبەرەوەی درۆیە، لەگەڵ ڕێز و حرمەتم 99%یان درۆیە، درۆت پێ دەکە هی مۆبایلی بە تایبەتی ئەو دوو یوتیوبەرەکە سوێ بخۆسوێن نەخوا من ئاگەم لێو دەزانم لە پرش بەلێ چ ڕوو دەدەن. ئیتر نازانم پێی قسە یوتیوب بێ، ئەڵێ کۆمپانیە یان کەسێکی گەورە بۆ لە وڵاتەکەی خۆت بۆی لە کەناڵەکەت کردیە، من نازانم چێ بووە. بەڵام ئەو نێزانم کە بازەکەی ئەوەیە کە من پشتی حەقم گرت نەمهێشت بەڕاستی کۆمپانیاکان درۆ بکەن. باشە، بە کورە فەقیر و کچە فەقیری بوت، بە گنجەکانی بوت، بۆ ئەوانەی کە تەماشام دەکەن هۆشیارم کردنەوە و بە زیرەکی خۆشتان و تەنکاکە وەڵای ڕاست. و ئێمە ئەو مۆبایلانە، ئەو مۆبایلانە ناکڕین، ئێوەش پشتی حەقتان ناحەقیتان نەکرد و تەرتیبات و ئەوشتان. لەگەڵ یوتیوب قسەم کرد کاکەجان ڕێگە چارە چێ من چ بکەم، منی دامە ئەوها ئەوها، وتی تۆ دوو ڕێگە چارە تێ. ڕێگە چارە یەکەم ئەوەیە تۆ دەبێت سەردانی وڵاتی ئەمریکا بکەی بێدا لە قیسەرچی کالیفۆرنیا، واتە لە قیسەرچی یوتیوبی لە هەموو دنیایە. کێشەکەش زۆر گەورە بووە، لەبەرەوەی ئەدسنس هاتیتە ناو مەسەلەکەی خۆی. دائمە لە یوتیوبی ئەدسنس، لە یوتیوب بۆشتانایە، لە گۆگڵی چەند بەشەکەیە، بەشێک پێی ئەڵێن ئەدسنس. ئەدسنس خۆی لە ناوچەی پەنجەرەیە، لەگەڵ ناوچەی پەنجەرەیەکە منافەسە دەکرد لە ڕووی پارێزرایی، چونکە هەموو پارەی یوتیوبی لەو شوێنێ. باشە، وتی تۆ دەبێت سەردانی وڵاتی ئەمریکا بکەی لە کالیفۆرنیا، ئێمە قسە لەگەڵ دەکەین و کەناڵەکەت بۆ چا دەکەین. ئێمە وتم وڵای کاکە من ناتوانم، منی کوڕە فەقیری دامە، من بەس تیکتی ئەمریکای باز دوازۆ ڕقی منەوە لە شوێ بێن. وتی کاکە، مام تۆ ناتوانی ئەبێ تۆ کەناڵێک
لە کەناڵێک لە سفرۆ دەست پێ بگەیتەوە. یعنی من دەبێت لە کەناڵێک لە سفرۆ دەست پێ بگەمەوە. منی جوتم کاکە کەناڵێکم هەیە بە ناوی محەممەد مادی لەوانەیە ئەو کەسانی کە سەری ئەو ڤیدیۆ دەکەنانی دوایی ناوەکەی گۆڕابێ دەکرێتە تێک ئێواڵێن چڕاست تێک وەتە تەکنەلۆژیای متمانە پێکراوە یان هەر زۆرەی کە خۆزانی تێدەگەن بە ئینگلیزیەکەی مانەیە بە کوردیەکەی نازانم مانەیەکی وە زۆر زەبە لە عینەکەی پێتان بڵێم. مەسەلەکە ئەوەیە من دەبێت چی بکەم؟ من دەبێت لە کەناڵی دووەم لە کەناڵی محەممەد مادی یان لە کەناڵی دووەم ئەو ماوەی ڤیدیۆ لەوێ بڵاو بکەمەوە. بینەری سڵاتەتی سەری ئەوێ بسەری کەناڵی دووەم بکەن. ئەگەر بینەری ڤیدیۆیەکان زۆر بێت بینەری ڤیدیۆیەکان زۆر بێت هەتا کۆتایی سەیری بکەن چونکە تۆ ئەگەر بەشی پارەی لە کەناڵی بکەی پێویستت بە 4000 کاژمێرە خۆتان لە وێنەکە دەیبینن. من تەنها 538 هەنێک بابڵێ هەنێکە کەواتە ئێستا پێویستم بە 3500 کاژەمێری ترە بۆ ئەوەی تەماشا کرێ. کەواتە من بڕی دە ڤیدیۆ 5 ڤیدیۆ 6 ڤیدیۆ لە خەڵک ئەگەر ئێوە هەمووتان سەری ڤیدیۆیەکان بکەن کە لە بەیانی ڕا لە کەناڵی دووەم ڤیدیۆ بڵاو دەکەمەوە. ئەگەر خەڵک سەری کە کاتێک بەشی پارە لە کەناڵی دووەم کراوە من دێبەوە سڵاوتێک وەتە دیسان ڤیدیۆ لە سڵاوتێک بڵاو دەکەمەوە چونکە من دڵم نایە سڵاوتێک لەناو بەرم. ئەگەر من چیتر ڤیدیۆ لە سڵاوتێک بڵاو نەکەمەوە من ناتوانم ئەوستانەی کە ئاواتمە بەڕاستی بیکەم چونکە سڵاوتێک زۆرترین بینەری بواری مۆبایلی هەیە. ئەم کەناڵە ئاسایی نییە با پێتان وڵم چکە من مۆبایلم لە لا نییە. مۆبایلم لە لا نیە ئینجا زۆرترین بینەری بواری مۆبایلم هەیە. من مۆبایل لە لا بووە باوەڕ کەناڵی سڵاوتێک دەبووە کەناڵێکی مۆبایل لە ناو کوردستان ڕکابەری لەگەڵ بینەری گەیمی بکە چونکە ئێستا من مۆبایلم لا نییە ڤیدیۆی پێری بڕۆن تەماشا بکەن 9K ڤیو نزیکی 9.5K ڤیو هەیە کە بۆ زۆر گەورەیە بەڕاستیەوە. ئەنی بۆ کەناڵێک کە تەنها 85000 سابسکرایب هەیە کەناڵی وایە 100 کە هەیە بەڵام ئەو بینەری نیوەی ئەو بینەریش نین لەوانەیە هەزار بێ 3000 ئەو بینەری نەبی. مەبەستەکە لێرە ئەوەیە ئەو کاتی کە لە کەناڵی دووەم بەشی پارەم کردەوە من لە سڵاوتێکی دیسانەوە ڤیدیۆ بڵاو ئەکەمەوە بە ئاسایی. بەڵام ئەو ڤیدیۆی کە لە سڵاوتێک بڵاوی ئەکەمەوە ڕاستەوخۆ ڕاستەوخۆ دەیخەمە سە کەناڵی دووەم بەشی پارەکەشی بۆ ئۆن دەکەم بۆ ئەوەی ئەو ڕێژە کەمی ئەو 200 300 نەفەرە 400 نەفەری کە بۆ نمونە هەن بسن لە کەناڵی دووەم بە VPN-ی کەنەدا بە هەر وڵاتێک بێن بەتەوەتی کەنەدا بێ یان ئەوانەی کە لە دەرەوەی وڵاتن سەیری ڤیدیۆیەکی بکە 1000 یان 2000 هەر ئەوەندەیە بۆ ئەوی لە ڕووی بەشە مادیەکەی من پارەیەک وەرگرم. یوتیوبیش بێ پارە ناکرێ. یوتیوبیش ئەوە ناکرێ بۆ نمونە بڵێ کاکە وەڵام دەستم ئیشی ئەوە دەکەم یوتیوبیش دەکەم بەو جۆرە ناکرێ. من لینکی کەناڵی دووەم لە دیسکریپشن دانەیە. هیوادارم هەموو لایەکتان سابسکرایبی بکەن ئەو کەسانی کە عاشقی بواری مۆبایلن عاشقی ڤیدیۆیەکانی منن چونکە من ڤیدیۆ زۆر خۆشم ئامادە کردی بەڕاستی ئەو ماوەی لە کەناڵی دووەم بڵاوی دەکەمەوە. ئەگەر هەستان لێیە ئەو بڕۆن سابسکرایب بکەن و زەنگۆڵەکە بکەنە ئۆڵ و من هەر ڕۆژێک کە ڤیدیۆ بڵاو بکەمەوە لە بەشی کۆمیونیتی سڵاوتێکی ڤیدیۆیەکەی دادەن بم کاکە ئەوە ڤیدیۆ نێ بڕۆن خودا تەماشا بکەن. یعنی ئەمە ئەنی ئەوە ناوی بڵێ سڵاوتێک وەکو ڤیو لە ناو نەچووە بڵێ تۆ ناتوانی ڤیدیۆ بڵاو بکەیتەوە بەڵکو بەشی پارە هەتە هەتەیە نەماوەرە سڵاوتێکی تۆ هەر تەماشا ڕیکلامەشی بکە ڕیکلامەکە تەماشا دەکرێ بەڵام لە بۆ پارە حیساب ناکرێ. کەواتە من ئیتر لە سڵاوتێکی ڕیکلام پیشان نادا باشە لە کەناڵی دووەم کاتێکە مۆنیتایزەکە بووە تەواو بەشی پارە بووە ئێمە تۆ تەواوی لە سڵاوتێکی دەست پێ دەکەینەوە ئەزۆر کاتی لە کەناڵی دووەم ڤیدیۆیەکان داونلۆد دەکەین لە کەناڵی دووەم دایدەنین لەوەی کەسانی کە پشتگیری دەکەن بە VPN-ی ئەوە سوپاسیان دەکەم. ئیتر خۆشەویستان بەڕاستی ئەمەش با بڵێین باجی ڕاستگۆیی باجی کە ئەوەی تۆ قسەی حەق بکەی ینی پشتی حەق بگری پشت لە حەق نەکەی ئەو بازەکەی تێ لە کوردستان بەڕاستی وێدارم بینەری خۆمان هۆشدار بێتەوە کە سەری چێ دەکەوە سەری چێ ناکەو و بزانێت چێ خەمی ئەوێتی چێ خەمی ئەوینی و هەتا وەکو ڤیدیۆیەکی تر و ڤیدیۆی بیای لە کەناڵی دووەم بەخوای گوەرتان سپێرم. ئەسلام علیکم و ڕەحمەتوڵڵاهی و بەرەکاتوو خواتان لەگەڵ بێ و خواحافیز.